بەڵبەرزان بەبوونەی نەورۆز و سەری ساڵی کوردی ئەمڕۆ لە زۆرێک لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان لە ناوچە گەشتیارەکان هاوڵاتیانی هەرێم ڕوویان لە سەیرانگاکان کردووە. ئێمە ڕاستەوخۆ لە ڕێگەی تۆڕی پیامنێرانی کێنێن مایکی کێنێن دەچێتە و سەیرانگانە و هاوڵاتیان ئەدوێنێت. سەرەتا چینە دوکان فاتیح ناسیح پیامنێری کێنێن لە دوکانەوە لەگەڵمانەیە. فاتیح، سڵاوت لێ بێت. بفەرموو بۆ گواستنەوەی ڕاو سەرنج و دیدی هاوڵاتیان لە یەکەم ڕۆژی بەهار و نەورۆز فەرموو. بەڵێ، سڵاو لە بەڕێست و لە بینەرانی بەڕێزی کێنێن. دیارە ئەمڕۆ ژمارەیەکی زۆری گەشتیار هاتبوونە ناوچە گەشتیارەکانی دوکان بە مەبەستی پیرۆزکردنی جەژنی نەورۆز. بەڵام لە کاژومێر 12ەوە تاکو ئێستا بە بەردەوامی بارانبارین دەستی پێکردووە و ئەمە وای کردووە ژمارەیەکی زۆری گەشتیار بە تایبەت ئەو گەشتیارانەی لە دەرەوەی بەخشە گەشتیاریەکان بوون ناوچەی گەشتیاری دوکان جێبێڵن و تاکو ئێستاش هاوڵاتیان هێدی هێدی دەگەڕێنەوە لە ناوچەی گەشتیاری دوکان جێدەیەڵن. بێگومان هۆکاری هەموو ئەمانە ژۆگەوەی گەشتیاران لە پێشووتریشدا باسییان کردووە، ئەوە بۆ کە پرۆژی گەشتیاری گرنگ و پرۆژی گەشتیاری باش ئەنجام نەدراوە و تەنا کۆمەڵە پرۆژان کە هاوڵاتی خۆی دروستی کردووە و ئەو پرۆژانە هێندە باش نین کە بتوانرێ هەم بۆ وەرزی زستان واتە بۆ بارانبارین و هەمیش بۆ وەرزی هاوین و بەرزبوونەوەی پلەکانی گەرما کەڵکیان هەبێ و گەشتیاران بتوان ڕۆژێکی خۆشی تێدا بەسەر بەرن. ئێمە ئێستا دەمانێت بچینە لای هاوڵاتیان و ئەو گەشتیارانی کە ئەمڕۆ هاتوونە ناوچەی گەشتیاری دوکان بۆ وەرگرتنی ڕاوسەرنجی ئەوان. ئێستا گەشتیارێکمان لەگەڵدایە. سڵاوتان لێبێت، ئەم کاتتان باش، جەژنی نەورۆزتان پیرۆز. ئەگەر پێما بڵێ ڕای بەڕێستان لە جەژنی نەورۆز چییە؟ وەڵا جەژنێکی پڕخۆشی و شادی و ئینشەڵا بەخۆشی سەری هەمووتان و بەخۆشی سەری گۆڕان و بەهی پێشمەرگە قارەمانەکان و بۆ شەهیدان و ڕێزم هەیە بۆیان و بۆ دایکی شەهیدەکان و ڕێزم هەیە بۆ هەمووتان. پەیامی ئەو وەکو هاوڵاتی وەکو گەشتیارێک چییە لەمڕۆتا بۆ لایەنە سیاسیەکان، بۆ حیزبەکان، بۆ سەرکردەکان، بەوەی کە ئەوان پێویستە چی بکەن؟ چۆن پێویستە لایەنە سیاسیەکان یەک ڕیز بن، تەبا بن؟ پەیامی تۆ چییە بۆیان؟ وەڵا لایەنی من ئەوەیەکەوە زۆر ئاور لە پێشمەرگەکان بنەوە، لەم فەقیر و فقەرانە بنەوە. ناحی دارایی زۆر کەمە ئێستا، ئیتر ئەو لایەنانم ئەوێکەوە ئاوەڕ لەم خەڵقە بنەوە بە تایبەتی لە پێشمەرگە ماڵە عائلەی پێشمەرگەکان و شەهیدەکانمان و چکە ئەوان بۆ ئێمە تێ ئەکۆشن، ئێمە بەبوونێ ئەوان و سەربەرزی دەست خۆش بێت. دا ئەگەر تۆ پێمان بڵێ ئێوە ئەمڕۆ بەڵێ وەگەوەی کە گەشتیاران ئاماژی پێ دەکەن، ئەوان ئەمڕۆ هاتوونە ناوچە گەشتیارەکانی دوکان بۆ تێپەڕاندنی ئەو ڕۆژەوە پیرۆزکردنی، ئێمە دەمانێت ڕای زیاتری گەشتیار وەربگرین. ئەگەر کاکە ئەم کاتتان باش، سڵاوتان لێبێت. ئەگەر بکرێت بیتە پێشەوە سپاس دەکەین، چۆن پێشوازیستان لەم ڕۆژە کرد و ئەم ڕۆژە لای ئێوە چۆن بەڕێتان کردووە و پەیامتان لەو ڕۆژەدا چییە؟ سەرەتا بە خێراتنتانەکەم بۆ دوکان. بەڕاستی جەوێکی زۆر خۆشە، بەس بارانەکە تۆزێ لێ تێگاین، بەڵام هەم لەگەڵ ئەوەشا کەشوهەواکە خۆشە و بەوپەڕی خۆشحاڵیەوە پێشوازیمان لە جەژنی نەورۆز کرد و پیرۆزبایی لە ئێوەشەکەم و هەموو ساڵێ بەخۆش ئینشاڵا. سپاس دەکەین. وەکو هاوڵاتی کورد، کورد چۆن پێشوازی لەم ڕۆژە دەکا بەگشتی؟ هاوڵاتی کورد چۆن بەدەم ئەو ڕۆژەوە دەچێت؟ بەڵێ، وەڵای پێویستە لەسەر هەموو هاوڵاتیەک بەو پەڕی خۆشیەکەوە پیرۆزبایی لەم پێشوازی لەم جەژنە بکەن، چونکە بەڕاستی ئەمە جەژنێکی نەتەوەیی کوردە، چونکە ئێمەی کورد بەم جەژنانە ناسراین. بۆیە لەسەرمان، لەسەر شانمان پێویستەکە کە بەو پەڕی خۆشحاڵیەوانێ پێشوازی لەم جەژنە بکەین بە شێوەیەکی ڕێک و پێک و بە شێوەیەکی نەریتانەی کوردەواری. خۆش، زۆر سپاس بۆ ئێوە. بەڵێ، گەشتیاران لەو ڕۆژەدا باز ئەوە دەکەن کە پێویستە گەلی کورد بە گرنگیەوە پێشوازی لەو ڕۆژانە بکە بە تایبەت کە بۆنەی گرنگن، بۆنەی نەتەوەی کوردن و هەروەها خوازیاریشن کە لایەنە سیاسیەکان تەبا بن و ڕێک بکەون و ئاوڕ لە ژیان و گوزەرانی هاوڵاتیان بدەنەوە و ئاماژە بەهۆش دەکەن کە دەبوو حکومەتی هەرێمی کوردستان و لایەنە پەیوەنددارەکان خزمەتی زیاتری ناوچە گەشتیارەکانیان بکردایە بۆەوەی کە هەرێمی کوردستان خۆی کەشوهەوایەکی لەباری هەیە و هەروەها سروشت و پایگرنگەکانی گەشتاری تێدایە بۆ ئەوەی کە بتوانرایە خزمەتی زیاتر بکرایە و پرۆژەی گەشتیاری گرنگ ئەنجام بدرایە تاکو هاوڵاتیان بیان توانایە کاتێک لە بۆنەیەکی گرنگی
وەکو نەورۆزدا دێنە دەرەوە ئەو ڕۆژە بەخۆشی تێپەڕێنن و هەروەها ئەوان بازدەوەش دەکەن کە تاکو ئێستا ئەوەی کە هەبووە سروشت بووە واتە دوکان دیمەنێکی جوانیەیەفاتەنا لە دوکان سپاس کە ڕاستە خۆ لەگەڵ مامووی بەڕێزان لە دوکانەوە چینێت بۆ دهۆک مازن شنگالی پیامنیری کێنێن ڕاستەوخۆ لەگەڵمانە مازن سڵاوت لێبێت سەرباری ئەوەی کە ڕەوشی کەش و هەوا و باراناوی و سارد بوو هاوڵاتیان لە زۆرێک لە ناوچەکانی یاریمی کوردستان لە یەکەم ڕۆژی بەهار ڕوویان لە سەیرانگاکان کرد لە دهۆک ڕەوشی کەش و هەوا چۆنەوە تا چۆن هاوڵاتیان ئەو ناوچەیە پێشوازیان لەم ڕۆژە کرد و چوونەتە سەیرانگاکان ئارام دەمباش پارێزگا دۆکەرۆ کوتا ئاماشە پێکردی کە شووای پارێزگا دۆکەش پێدێوە و هاتان ینی هەوراویە هەر دەقە بۆ دەقە پێشبینیت بارانێت کن هاتان هاژی دنهادا نەمە نمەت باران بارێت خەڵکی زۆر سەرەدانا ناوچەند گەشتیاری کردینە بۆ سەیرانە نوام دێ گەلیە دهۆکێنە سکرێت دهۆکێک و یەک ژێجێن هەری بەرنیاس و بەرچاوە بۆ گەشتکردنێ لە هەر هەلکەفتەکێدان و هەر دەمەکە و بوونەیەک بەیانژی خۆش یەک بەیان تەنانەت دەمێ بینڤەدانانجیدا خەڵک سەرەدانە ڤان ناوچەیان دەکات دنهادا خەڵک دڤان ناوچەیانە پێشبینیاوەیەکێ دێتەکردن پاشی چەند دەقەیەکێندی یان چەند خۆلەکێندی خەڵک بەرف ماڵ چارە من دەوێت ئاماژی بۆیەکێ بکەم و دوێ نەورۆزی دەل پارێزگا دۆکێ دەر سەرڕێوەیەکێ و ژمارەکە زۆر یا ئاوارە و پەنابەران لە سنووری پارێزگا دۆکێ هەینا دیارەوانجی بەشداری ئەوێ نەورۆزی دەکرد یە نەوەڵ جەم من هەندێک کەچ هەنا ئەتبێژم ئاوارەینە چاوان باشن خەڵکی کیرێنەین خەڵکی شنگۆرێنە باشە ون بەری ئەفساڵەوە بەشداری نەورۆزی دەتکرد یان ئەفجارایەکەیە بەلێ بەری هەمی ساڵای شنگۆرێژی هەر وەکی ڤانجۆرە ئەمەد ئەم دەرکێتنە سەفرۆ بۆ خودچینە جیۆیە باشە بیانی جودایییت ناوبەرە ئەڤێ نەورۆزێ و نەورۆزاوەختی و ماڵێت خوات شنگارێ چ فەرقەت ڕاستی ئەڤێ نەورۆزێ سەرکەفتنەوە پێشمەرگە و شکاستنەوە داعشی و ڕاستی گەلە خۆش بێ ئەف ساڵەش هەمی ساڵێتیت چ فەرقت ناوبەرە نەورۆزە ئەف ساڵ و یا ساڵی چووی دەتهەیەر باتە ساڵای چووی ڕاستی ناخۆشبی ژبەر پێشمەرگێن ما و شەهید بوونێت ما دەستخۆش خوازم پرسیارە گشتەژی بکەم تو ئاوارە شنگارێ و نوها بێگومان تو ینی نەلجی خۆی ڤێ نەورۆزی دەتە چی هیڤی هەینەک و دەڤێت وە بێنە ئازادکردن ڤەگەر نەسەر ماڵێت خواوەڵەم هەیڤی بکەن ئەم ڤەگەر هەند جهیواری خۆ ئەم چنێ مەدرەسێت خۆ چن ماڵێت خۆ چەند پێ خۆشە ئاڤروتە بەشداری نەورۆزی دەکرد یەل پارێزگا دۆکێ گوت و ئاوارەی پارێزگا دۆکێ خەڵکی دۆکێ چاوات بینی و پێشوازیان نەورۆزی کردینە ئەف ساڵە وەڵا ئەف ساڵ گەلەکە خوشە سەرکەتنا پێشمەرگەیە و کەستنە داعشێ و گەلەکە خوشە ئارام یەک بوون لەش نمونەیە نوێیەکێ و ئاوارەیە لە سنووری پارێزگا دۆکێ هەین بەشداری لێ ئەڤێ نەورۆزی دەکەینە پارێزگا دۆکێ وەک دیمەنادە دیار خەڵک هێدیە دیە بەرەمار چنج بەر وەکو من ئاماژە پێکری بارانیە پشت پشت بارێت و هەر مدێت ئاماژی بوو یەکێش بکەم سپێدێ هاتانەوە کەش و هەوا دۆکێ یەک جار سارە یعنی تا حەدەکی و گەلەکە ئاماژە بوو یەکێ کرد تایبەت کچان گوتن شبەر کەش و هەوایە ساردە و نەشیان دووی ئاستی پێدوی دەجل و بەرگێن کوردیژی بکەنە بەر هەشبەرگ و کەشواوا گەلێکی سارە ئەڤرۆل پارێزگا دۆکێ پشێوەیەکی گشتی نەورۆز ڕۆژایەکێ بڕێڤە چێت و ڕەوشە ئەمنی ژیا جێگیرە هاتانها وەکو وانە ڕاگەانی جێن ئەمنی و هەمی شوێن ڕێو شوێنە پێدوی کردینە بەرداکو سەر و ماڵێن وڵاتیان بێنە پاراستن بەلێ بەڵێ بەڵێ مازن شنگالی پیامنێری کێنێ لە دهۆک سوپاس کە ڕاستەوخۆ لەگەڵمان بووی بەڵە بەڕزان لە دهۆکەوە دەچینە پارێزگای هەڵەبجە چۆمان عوسمان پیامنێری کێنێ لەگەڵمانە چۆمان سڵاوت لێبێت ڕەوشی کەش و هەوا و ڕەوشی سەیران و گەشتکردن لای هاوڵاتیانی پارێزگای هەڵەبجە و لە یەکەم ڕۆژی بەهاردا بە شێوەیەکی گشتی چۆنە چۆمان ئەم کاتێک بینەرانی کێنێن باش دیارە من لە
او رگایم که برای هرمان دچت یعنی گشتیاری که جور سردانی ناوچه گشتیارکانی باخکون و هرمان و گشتیاری ناوچه گشتیارکانی خورمالان کرده بو حوکات با پشتی حالا بجش گندی عبابیلی و ناوچه باوکوچک گشتیاری لیه با امرو بلام تا ام درنگانه لیو مانو بلام بهوی او هل کردنی شرما بابلین سرمایه او بارانی که لیسا داوشا پولیشی زوری سرما باران رو کردو تنال چکا گشتیاران گرانو تو شنکانی خوین بلا موی تبینی دکر او گشتیارانی که سردانی ناوچه هورامان و گندکانی باخکون او ناوچه سیران گانه اندکرد گشتیاری زوری نی عربون لخواروی عراق و با ناوچه گشتیارکان ایره هات بون بپی پلانکانی برابرایتی هاتوشوی پارزگی حلبجه و برابرایتی گشت و گذاری حلبجهش پیان را گند که اوان امو آمده کاری چند با ناوچه گشتیارکان کرده بو بلان با هوی بارانی که لیسا دا شپولی که سرمشی لگل خوی هنو زرنی او گشتیارانه گران نو تو ناوچه کانی خواه چومن سرباری اوی آماجد با هوی کرد سرباری آمده کاری کن لان لانی پیوندی دار نو بناو دبینین که او گشتیارانی که سردانی سیرانگکانیان کرده بو بچند ساعتی چی خوش گرانو تو چو من اماجد بو که سرباری آمده کاری کن لان لانی پیوندی دار و شپولی که باران و سرما و حتنی هاولاتیانی بیانی بو ناوچه گشتیاریکانی پارزگای حلب لماوی امروده هیچ روداوی نخواز را رویان نداوا؟ بل آرام بپی او تیمانی اما که بابلین سیرانگاکانی بابلین بخکون او ناوچانه بون هیچ روداوی که یادشو روی نداوا بپی برابراتی هاتشو بیرنگند بلام تنها یک روداوی اوتومبیل ها بو اویش زیانی جانی نبو که لناو بابلین پارزگی حالا جبو ناحی بیاره بو اویش زیانی که جانی نبو روداوی که سوگ بو بپی آمنگان تا ایسا هیچ روداوی روی نداو بلام بپی او پیش بینیانی برابراتی گشت و گزاری حالا جا کردویتی بو امناوچه پیش بینی دکات که گشتیاری زیادتر رول ناوچکانی هورامانو بابلین سیرانگکانی احمد آو باخکون پارزگی حلب جبکن وکو برابری گشتوگزاری حلب جبکن را گیندین اوان امو آمده کاریشان کردو رنگش پولی باران بارین وای کرد به که لیه ساده گشتیارم گرنو پیش بینی او دکات و کاری اوشان کردو بوی که گشتیارانی خواری و عراق سردانی سیرانگکانی سنوری پارزگی حلب جبکن و لیه ساش دا یعنی پیشتر برابراتی گشتوگزار و برابراتی هاچو بیان را گیندین لگل اوش پولی بفرو بابلین بارانو سرما رو کردو در ناوچه که بلام تیمکانی اوان لاماده باشیدن و وکو یه مبینی من لبگاداتین تیمکانی برابراتی هاتو چو لسر او رگان و صابون و رنمایی گشتیاران اندکر بطایبت گشتیاران خوارو عراق رگای هاتو چو نیوان سیرانگکانی ندازانی تیمکانی هاتو چو لشونی خویان دامان بلام تیمکانی گشتو گزار ناو بناو بسر سیرانگکان دادگرن و اوکو رگایی دیبینن زورنی او گشتیارانی که لناو پارزگی حلب جشو بو ناو سیرانگکان روشتو بون دگرن و بله ما کوتی مکان مال لیرین و او گشتیارانیش که سردانی ام ناوچه ان کرو گراوند تو شونی خوان بلهم دوای تعاونی ام شپول بفرو بلهم سرماو بارانه پیش بینی او دکرید که کار یوش کرا که گشتیاری کی زورتر رول سنان گاکانی پاس نوری پارس بله شما سپاس شما دوستان امریکنین لا حلب جو سپاس کراستو خول گلمان بوی لا پارسگای حلب جو چین پارسگای هولیر سالار سابیر پی امریکینین لگل مانا سالار سلاود لی بید امرو لی اکم روژی بهارا هاولاتیانی هولیر امرو جان چون بره کرد سلاود تان لی به نوروستان پیروز دیاره هاو چیوی شارو زکانی دیکی حریمی کردستان لا هولیر سر لا بیانی زو به هوی او شپول باو بارانه که هولیری گرت بوا خلکی چی کم رو لا سیرانگا کم بو دواتر لپیش نیو رو لا دوری کاجمیر یازده خلک صبر برو سیرانگا کان بره کوتن لوی آماده بون که بپی او آماده کاریش للایان پارزگای هولیر کرا بو تیمکانی پولیسی فریا کوتنو آگر کجنو تندرستی همو لوی آماده بونیان هبو بلام با هو ایو که
قەیرانی دارایی هەرێمی کوردستان ئێستا قەیرانێکی سەختە بەرەو خەڵکی گرتووە. خەڵک لە چاو ساڵانی ڕابردوو کەم لە دەرەوە بوو، هەم بەهۆی ئەم کەشوو هەوایەش خەڵکێکی کەمتر لە دەرەوە بوو. ئەو خەڵکەی کە لێ بوو تیمەکانی کێنێن سەردانی ئەم چەند سەیرانگایەکی دەوروبەری هەولێریان کردبوو، بەڵێ لەوێش خەڵکەکە بە یاری و بە بڵێن یاریە کوردەواریەکان و ساڵاتچە هونەریەکانیان پێشکەش دەکرد کە لە کۆندا لە نەورۆزان کراوە لە کوردەواریدا. بەڵام دوای کاتژمێر دوو دواتە دوای نیوەڕۆیەکەی بەهۆی ئەو باو بارە نادێگیری کەشو هەوایەکە خەڵکەکە ڕوویان لە شارەکان کردو بەرەو ماڵ گەڕانەوە. بەڵێ، ئێستا لە ئارسا بیرپەیامێنی کێنێن، ڕاستەوخۆ لە هەولێر لەگەڵ مابووی. سوپاس بۆ زانیاریەکانت.